پەیوەندی کان لەگەل کۆمەڵانی خەڵک تندوتۆلکەنەوە ئەو ڕاستیتان لە بیر نەچێکە ئێوە ماسیەکە و کۆمەڵانی خەڵک ئاوەکەی گولاوەکەن ئەگەر ئاوەکە وشی کرد ئێوەش وشک دەکەن پەیوەندی لەگەر کۆمەڵانی خەڵک چەندی بەهێز بێت ئەوەندە ئێمە نزیک دەبینەوە لە بەدیهێنانی ئامانجەکانمان و ئێمە بۆمان هەیە بەسەر بەرزی بچین ناو کۆمەڵانی خەڵکی خۆمان بڵین ئەو ڕەنجەی بە ئێوەماندا ئەو فیداکاری بە ئێوەمان کرد ئەو زەحمەتی ئێوە دیتان ئەو شەهیدبوونی ڕۆڵەکانتان ئەو ماندووبوونە کاولبوونی دیهاتەکانتان بە خۆڕایی نەچوو ئەو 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 ڕۆژەی لێهاتۆتە دی و ئینشاءاڵا ئەو ڕۆژە دەکەینە ڕۆژی زیاتر خۆشی و گەشەکردن و پێشکەوتن و هەوڵ دەدەین بۆ لە ماوەی مدەتێکی دیاریکراودا ئامانجەکانی هەموو توێژەکانی کۆمەڵان بینی ندی.